بینە خوارێ. داین خوارێ. بینە خوارێ. بینە خوارێ کرۆ. بینە. بەڵێن بدە. یادم بکە. یادەکە. جەماعەت ئەوانی سناپیان بە گۆرانەکەی من کردیە با لۆ لۆ ئەوە لۆ ئینستاگرامەکەم بنێرن ئێستا ئینستاگرامەکە لێر دادرێم لۆ ئینستاگرامەکەم بنێرن لە ئینستاگرام لۆتان پۆست دەکەم قوربان. ئەدی لە سناپی پۆست ناکەی؟ ئەخا لە سناپی نابێتم بەس لە ئینستاگرامی هەموو بە ڤیدیۆ لۆم بنێرنەوە، ڤیدیۆی کورت کورت لۆم بنێرنەوە، هەمووی save دەکەم و لە ئینستاگرامی خۆم دادەنێم. وەڵای وەنیە من چاوتان ئەحنۆ ماچ دەکەم. چوشو لۆم ناردێتە ئێستا داینە. ئێستا میرانیش دادەنێم. قوربان. باشە دادەنێ مامە جەماعەت، دادەنێ. ئێستا ئینستاگرامەکە خۆم لێر دادەنێم، هەمووتان بڕۆن ڤیدیۆکانتان لۆم بنێرن. ئارە.